ماوەی ساڵێک تیمێکی پزیشکی خۆبەخش لە گەرمیان دروست کراوە و پشکنینی بێبەرامبەر و ڕێنمایی تەندروستی دەربارەی نەخۆشیە باو و وەرزیەکان پێشکەشی هاوڵاتیان دەکەن. تیمی تەندروستی هەندان پێک دێت لە کۆمەڵێک لە قوتابیانی بەشە پزیشکیەکان کە ماوەی ساڵێکە لە چەند چالاکیەکیاندا پشکنینی بێبەرامبەر بۆ هاوڵاتیان دەکەن و بەم کارەیان قۆناغێکی نوێیان لە کاری پزیشکی لە گەرمیان دەست پێکردووە. بە وتەی سەرپەرشتیاری تیمەکە، ئەما یەکەم تیمە لەسەر ئاستی کوردستان کە هەر سێبەشی ددان و دەرمانسازی و پزیشکی گشتی لەخۆ بگرێت و هاوکات یەکەم کاری پزیشکی خۆبەخشی لەو شێوەیەە لە گەرمیان، و هەروها ڕۆڵی کۆمەڵگەی پزیشکی بەخشین بەرز دەنرخێنێت لە هاوکاریەکانیان بۆ تیمەکە. ئێمە وەکو تیمی تەندروستی هەندان موتیڤەیشن هێڵس تیم کە تیمێکی تەندروستی پزیشکیە لە یەکی ساڵی یعنی 2018 دامەزراوە. ئامانجی تیمەکەی ئێمە ئەوەیە هۆشاکردنەوەی کۆمەڵگەی خەڵکە بەگشتی و کەلەر بە تایبەتی. تیمەکەی ئێمە لە سێ بەش پێکاتووە، لە سێ قسمی تایبەت پێکاتەوە: پزیشکی گشتی، پزیشکی ددان، پزیشکی دەرمانسازی. هەڵبەتە هەر بەشێک لەم تیمە کار و چالاکی خۆیمان هەیە. ئەمەوێ سوپاسی بە پایانی کۆمەڵگەی پزیشکی بەخشین بکەم هەر لە یەکەم هەنگاوی دەست بەکاربوونی ئێمە و ئەوان سپۆنسەریان کردین، هەموو هاوکاری یعنی بە هەموو نوعی هاوکاری ئێمەیان کرد. زۆر سوپاسیانەکەین و دەستان خۆش بێت. کۆمەڵگەی پزیشکی بەخشین لە گەرمیان وەکو پیشەی هەمیشەییان بۆ خزمەتکردن بە کاتی تەندروستی لە سنووری گەرمیان، وەکو سپۆنسەری سەرەکی چالاکیەکانیان لە ساتی دروستبوونی تیمەکەوە هاوکاری بەردەوامیان بوون. ئێمە وەکو کۆمەڵگەی پزیشکی بەخشین هاوکاری زۆرێک لە تیم و گروپە پزیشکەکانەکەین لە سنووری ئیداری گەرمیان، و لەگەڵ دروستبوونی ئەم گروپەدا ئێمە سپۆنسەریانەکەین لە سەرجەمکار و چالاکیەکانیاندا. و بێجگەلەمەش ئێمە وەکو کۆمەڵگەی پزیشکی بەخشین مۆڵەتمان هەیە بۆ سەردانیکردنی ناوەندەکانی خوێندن و پشکنینی خۆڕایی بۆ خوێندکارانەکەین. قوتابیەکی بەشی پزیشکی بەشدار لە تیمەکە ئاماژا بۆ ئەوە دەکات بۆشاییەکی زۆر هەیە لە کەتی تەندروستی، و ئەم هەوڵەی ئەوان بۆ هۆشیارکردنەوەی خەڵکو بنیاتنانی کۆمەڵگەیەکی تەندروستە لە داهاتوودا. ئێمە لێرە کۆمەڵێک خوێندکاری بەشە پزیشکەکان بەعام لێرە ڕاستاوین بە ئەنجامدانی ئەم چالاکیە. جا ئەم چالاکیانە هەمووی خۆبەخشیە، ئامادەی سەرەکی ئێمە بۆ هۆشیارکردنەوەی خەڵکیە، هۆشیارکردنەوەی کۆمەڵگایە، چونکە بە جددی کۆمەڵگای کوردی فراخێکی زۆرمان هەیە لە هەموو بوارەکان بەتایبەتی بواری تەندروستی. جایمەش لێرە ئەم کۆمەڵە خوێندکارە ئەم زۆرە چالاکیانە ئەنجام دەدەین بۆی بتوانین خەڵک هۆشیارکەینەوە، بتوانین پردێک دروستکەین لە نێوان خەڵک و کەندی تەندروستیە. بەهۆی خراپی کەردی تەندروستی لە هەرێمی کوردستان و کەمی دەرمان و پێداویستیە پزیشکیەکان لە نەخۆشخانەکاندا، پەیوەندی نێوان نەخۆش و پزیشکان لە ئێستادا لە دۆخێکی خراپدایە. حکوومەتیش کەمتر کار لە سەرکەتی تەندروستی و هۆشیاری تەندروستی هاوڵاتیان دەکات.